بەناوی خوای گەورە و بەخشندە و میهرەبان ئازیزان خۆشەویستان فێرخوازەکانی کەناڵی بیرۆکە و هەروەها بەرنامەی فێرکاری Adobe Premiere خۆگر خۆشناو و خۆشحاڵە کە ئەمڕۆش لە کۆتایی و لە ئاخیرەمین وانەی Adobe Premiere لە خزمەت ئێوەی بەڕێز و زێدە خۆشەویستدایە. خۆشەویستان وانەی ئەمڕۆمان دەربارەی چۆنیەتی کارکردنە لە multi camera یانی مەڵتای کامێرا یان multi camera یانی کاتێک کەوا تۆ بەرنامەیەک ئیخراج دەکەی یان بەرنامەیەک تەسجیل دەکەی لە یەک کاتدا سێ زاویە چار زاویەی بەکار دێنی هەر یەکێ کامیرەیەکی بۆ لادەنێ بۆ نمونە کامیرەیەکی لادەنێی بەشی medium بیتن یانی medium zoom بیتن یان close zoom بی یان out out zoom بی برێن لەو کاتانەدا کەوا تۆ خەریکی ئەم بەرنامەی پێویستت بەوێ ناوە ناوە بچیە سەر کامیرەی ئەوەی کە medium ی وەرگرتیە بچیە سەر ئەو کامیرەی کەوا close لە پێشتر وەریگرتیە شەخسەکە بچیە سەر ئەو کامیرەی کە عامەکەی وەرگرتیە ئەمە لە بواری بەرنامەدا هەروەها لە بواری دڕاما لە بواری کاتێک کەوا مەشهەدێک تەسجیل دەکەی کاتێک کەوا تۆ record ی مەشهەدێکت هەیە دوسێ کامیرە بەکاردێنی لە بۆ ئەوەی کە یانیان بە هەمان شێوە close ێکی وەردەگری out ێکی وەردەگریت و location ەشکە یانی دەیگۆڕی زاویەکان دەگۆڕی ئەو بینەوە بەردەیە ئایا ئەمە چۆن دەکرێت لە Adobe Premiere دا بەڕاستی ئێمە بە درێژایی ئەم چلوانەیە هەردەم لەگەڵ ئێوە باسمان کردووە کە بەڕاستی Adobe Premiere بەرنمەیەکی زەخمە عیملاقە زۆر شتی تایبەتی پێ دەکرێ ناکرێت تۆ بەراورد بکەی لە بینی Adobe Premiere Photoshop After Effect هەریەکەیان لە شوێنی خۆی لە مەرکەزی خۆی ئیش و کاری تایبەت بە خۆی هەیە یەعنی ناکرێت تۆ بڵێی وەڵاهی Adobe Premiere باشترە یان After Effect نا بە هیچ شێوەیەک بەراورد ناکرێت ڕەنگە بەرنامەی After Effect لەگەر بەرنامەیەکی تر بەراوردی پێ بکەی کە هەمان ئیش و کاریان هەیە بەس Adobe Premiere دەتوانی Adobe Premiere برێن بەراورد بکەی لەگەر بەرنامەی EDIUS ها بەرنامەیەشکەمان هەیە بە ناوی سۆنی چی بوو وەڵی زۆر نایەتەوە فکرم یان video editor یان Media Studio ی جاران یان هەر شتێک لەو بەر یان EDIUS سمگۆ زانام ئا EDIUS دەتوانی ئەوانە بەراورد بکەی من هەریەکان لەوانە بەرنامە باشی و چاکی خۆیان هەیە بەس بە شێوەیەکی گشتی Adobe Premiere بەڕاستی بەڕاستی زیاتر شاملترە و کاملترە جا با دووبارە و سێبارە نەینەوە سەر باس و خواسی گرنگی بەرنامەی Adobe Premiere. هەروەکو ئێوە ئاگادارن ئێمە بە درێژایی 40 وانە باسی گرنگی Adobe Premiere مان کردووە، ئەمەش وانەی کۆتایی و خواحافیزییە، دەبێ ئێوە گەردەنی من ئازا بکەن ئەگەر هاتوو وشەیەکی نەشیاوم بەکار هێنابێ، حەڕەکەیەکی نەشیاو، شتێکی وام کردبێ کە ئێوە لە دڵی خۆتان لە من ڕەنجا بن، داوای لێبردووتان دەکەم. من هەر قسەیەک، هەر کارێک، هەر حەڕەکەیەک، هەر سەکەناتێک، هەر motion ێکم کردبێ، هیچ مەبەستێکی تایبەتیم نەبووە، تەنها مەبەستم سوود گەیاندن بووە بە ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست، وانەکانیش زۆر جار درێژ بۆتەوە، بەڵام درێژبوونەوەکان چونکێ وانەی فێرکارییە، دەکرێ ئێمە شەرت نییە ئێمە تەنها function ەکان شارەزاین کو کلیک دەکەی کو cut دەکەی، نا، زۆر جار وایە ئێمە پێویست دەکات تەجروبەی ژیانی خۆشمان لایەنە مرۆیی و ئەخلاقیەکەش لەگەڵیدا باس بکەین، ئەم وانەیە بۆ سەرەتاکانە ئەوەی کە خۆی بە پێشکەوتن خوازووانە دەزانێ دەتوانێ بچی لە شوێنی تر کە سەرپێیی وانەکان دەڵێنەوە ئەو ئاسانترە دەچێتە مێشکیان تێدەگا. جا ئازیزان خۆشەویستان ئێمە پڕۆژەیەکی نوێمان کردۆتەوە با bin ێک بکەینەوە بە ناوی vid یانی ڤیدیۆ بە کورتکراوەیی. بیکەمە ئینگلیزی ئەمە vid ئینجا ئەڕۆین بۆ ئەو شوێنەی double click دەکەین چونە ناو bin ەکەی خۆمان double click بکەین و بچین ڤیدیۆیەکان بینین لە هەمان شوێنیش من برێن پرۆژەیەکم کردوێت لە ناو Windows folder lesson برێنەوە چلە لەوێن درێژ multi camera من دەمەوێت وانەکە برێن عملی بێتن بۆیە ئەمڕۆ بە سێ کامیرا record م کردووە برێم پەیامی خواحافیز بوون لە کۆتایی وانەکە دایدەنێم ئەگەر تاقەتان هەبوو گوێی لێ ڕابگرن و ئەگەر تاقەتیشتان نەبوو dislike ی کەن و وێڵی کەن هیچ لە گۆڕێ نییە ئێستا ئێمە بە ئەم سێ ڤیدیۆی ئەمە بە برێن کامیرا وەرمگرتووە ئەمانش بە مۆبایل ئەمەیان بە مۆبایلی N9 ئەوەشیان بە مۆبایلی N8 ئەمەشیان بە کامیرە بوو ئێستا بە ئێمە ئەمە upload ی ناو download ی ناو بەرنامەی Adobe بکەین ئێستا لە سێ کامیرە پێکهاتووە کامیرەی یەکەم و دووەم و وە سێیەم دەتوانی بە لیستیش بیبینی بەو شێوەیە وە لە بواری icon view ش بەو شێوەیە جا عەزیزان خۆشەویستان بەرنامەی Adobe Premiere تایبەتمەندیەکی داناوە تایبەت بە چێ بە multi camera یەعنی هیچ ئەزیەتێکی لە بۆ تو نیە هیچ ماندبونێک و مێش مەشغوڵ کردنێکی لە بۆ تو نیە وەکو میکسەر ئەگەرم شارەزای میکسەر بن چۆن دەتوانی دە source لێک بدەی بە میکسەر هەموان میکسی یەکتر بکەی ئەمەش بە هەمان شێوەیە بۆیە دەتوانی برێن ڤیدیۆیەکان ئێستا گەر ئێمە بمانەوێ بیکەینە multi camera ڤیدیۆیەکان بەیەکەوە چ لێ بکە تەحدید کە کلیکی لە ڕاست بکە و بەری مەدە بە هیچ شێوەیەک مەترسێ ئینجا دووبارە کلیکی لە ڕاست بکە بە لیستێکەکەمان بۆ لیستێکێ بە ئەم لیستە ببێتەوە ئینجا لەوێندەرێ دەچێ سەر چێندەرێ Create Multi Camera Story Sequence هەشە پێی دەرێ multi camera multi camera ش دەبی create ەکەی با لێ بدەین بزانین چ دەقەومێ کەمێک چاوەڕێ دەکەین هەتاوەکو خەریکی دروستکردن و ڕێکخستنەوەی خودکاریانەی خۆی دەبێ. جا عزیزان ئێستا ئێمە کە کلیکمان کرد ئەم dialog box ە بۆ بۆ ببرن پاش okay کردن تۆزێک چاوەڕێ دەکەین ئەلێرە دەتوانی لە پرۆسەکەی خۆت ناوێکی لێ بنێی بڵێن ئێستا برێن multi camera برێن لەو فەڕز نابرێن good تێ bye ینی خاڵی خواحافیز ئەمەش بڵێن چییە synchronize ی point ەکانە یعنی point to point لە بۆت بکە یان بە time code لە بۆت بکە یان out point لە بۆت بکە ئەوەی کە جێگای گرنگی پێدانی ئێمەیە بۆ ئەوەی ئیشەکەت بە دەقیقی لە بۆ بکاتن لە ڕێگای سەوت ئیشەکەی دەکەین چۆن لە ڕێگای سەوت ئیشەکە دەکرێ یعنی تۆ سەوتی یەک کامیرە وەردەگریەوە کۆتە کە تۆ ڕیکەکەی دەکەی ڕیشی بەرنمەیەک دەکەی هەرسێ کامیرە دەبێت لە یەک وەقتدا ڕیچیان بکەی ڕیکەکان نەگوژێن یان یەکەچیان بگوژێنەوە یەکەچیان پێ بکەی ئەوهانە دەبێ هەرسێکیان ڕیچی کراوە بێ یانی کە دەست بە بەرنامەیەک برێ ئاکشن هاشم هەر شتێک ئەتوو یەکسەر چ دەکەی ڕیگەکەی بە یەکە ڕیچیان داگرە هەتا بەرنامە خەلاس دەبی ڕیچی مەکژێنەوە لە Adobe Premiere ئەگەنا کامیرێک ڕیچی بکژێتەوە دوو کامیرەی تر بمێنێتەوە لەوانەیە مشکلت لە بۆ دروستکە بۆیە ئێستا من لە یەک کاتدا هەرسێ کامیرەکەم record کردووە ئەوجا لە کامیرەکان کامەیان برێن لە من لە کامیرە ڕەئیسیەکە سەوتم وەرگرتووە مایکم لەو بەستووە بۆیە سەوتیش دەتوانی دیاری بکەی لە کامە کامیرە وەری بگری و ئێستا ئێمە بە برێن لێکدانی کامیرەکان لەسەر ئەساسی دەنگ بێوە بی زۆر زۆر دقیق بێت و هەموان ئۆتۆماتیکی کامیرەکان frame و کات و time code یان ڕێک دەخا بە گوێرەی سەوت باشترین هەڵبژاردەیە باشترین هەڵبژاردەیە ئینجا دەتوانین بینە خوارتر لەوێندەرێ دەرێ move source clip to یانی کامیرەکان برێن هەمووی دەکاتە فۆڵ folder ێک و bin ێکی سەربەخۆ ئینجا sequence ێکیشت بۆ دەکاتەوە لە بەشی خوارەوەش audio مان هەیە دەرێ ئایا ئێمە ڤیدیۆیەکەی برێن سەوتەکەی لە چ وەگرینەوە لە کامیرە یەکەم وەگرینەوە باشتر چونکە مایکەکەم لە کامیرە یەکەم خەزن ڕەبت کردیە یان دەتوانی switch audio ی لێ بدەی کە switch audio ت لێدا لە Adobe Premiere لە خطواتی داهاتوو کە باسی دەکەین چویە سەر هەر کامیرەیەک سەوتی وی وەردەگری یان all camera یانی ببتە خەبسە هەر هەموو کامیرەکان سەوتیان هەبی با خۆمان لەم بینەو بەردەیە نەجات بدەین یەکسەر create camera one یانی دەستکاریەکی ئەوتۆ ناکەی بەس ئەمە active کە بە گوێرەی سەوت وەری بگرە لە هەمووی دەقیقترە با ئەمەش بێت و وەهەروا سەوتی کام کامیرەش وەگرێتەوە لە کامیری یەکەم با سەوت وەگرێتەوە ئینجا okay ئۆخەی بکە و چاوەڕێ دەکەین تاوەکو ئیشەکانی خۆی بە شێوازێکی خودکارانە دەکا. جا بەڕێزان پاش ئەوەی کە برێین ڕێکخستنەکە تەواو بوو تەمەشاکەن کردیەتە bin ێکی سەربەخۆ بۆ کلیپەکان هەرسێ کلیپی خستە ناو bin ەکە و هەروەها یەک برێن یەک sequence یان یەک layer ی کردۆتەوە بە ناوی multi camera ئەگەر سەرنجی خۆتان بدەنێ ئەمە ماپت ستوریۆکەیتی ئەلێرە کردیویەتەوە زۆر بە جوانی دواتر دەتوانین بچین لە sequence ئیش لەسەر بکەین بە multi view ش بەم شێوازەیە شێوازی کامیرەکەش جیاوازە ڕەنج و color ی کەس چی لە بۆ دانایە ئینجا دەتوانین ئێمە ئەمە ڕابکێشین و لێرەی دابنین یان کلیک ڕایبکێشین دایبنن یان کلیکی لای ڕاست بکەین و بڵێن بۆمان بکەوە لە sequence ێکی نوێدا برێن new sequence from clip شتێکی وا بەم شێوەیە یەکسەر هەمان شتە وەکو ڕاکیشانەکەیە sequence ێکی نوێ بووە بە ناوی cam یەکەکەش بۆوە ئێستا ئێمە ئەلێرە هەروەکو بینیتان multi camera بۆتە یەک sequence ی دوور و درێژ بەیەکەوە بەس لێرە بەس یەک کامیرەی پیشان دەداتن دەچیە چێندەرێ ئەم plus ە دادەگری ئەم plus ە دادەگری ئەمە multi کامیرەیە دوگمەی multi کامیرەیە دەتوانین ڕای بکێشین لێرەی دابنێین من پێشووتر داماننایە ئەگەر نەیبوو ڕای بکێشە و دایبنێ وەبی هەرسێ کامیرەکەی ببینین و زانین گۆڕانکاریەکان چۆن چۆنیە ئێستا ئێمە بێینە سەر multi camera active ی کەین یان لەسەر کیبۆرد shift و چێ zero لێ بدەین دوو جۆرمان هەیە برێن zero ی لای کیب ئەوەی ناخواتن zero ی لای سەری لای دەکان یەکسەر multi کامیرە بۆوە بۆیە ئێستا تۆ ئیشت بێرە نامێنێتن بۆیە دێە ئەمە دوور درێژ دەکەیەوە وی هەست بە گۆڕانکاریەکان بکەن ئێستا ئێمە ئەلێرە چمان هەیە سەوتەکەی وەرگرتەوەتەوە هەموو ڤیدیۆیەکانیشی بە یەک source نیشانی تۆدایە بەو شێوە با بڕۆینە دوێ ئێستا ئێمە ئەگەر بمانەوێ مونتاژەکە بکەین ئەلێرە بۆ نمونە دەست پێ بکەین ئەمە ئێ. سڵاوی خوای گەورەتان لەبێ بەڕێزان خۆشەویستان من خۆگر ئەنوەر خۆش. ئێستا ئەوە سێ کامیرەیە کامیرەی یەکەم دووەم سێیەم هەر وەکو دەزانن ئێستا ئەمن ڕووم لە کامیرەی دووەمە بۆیە کلیک لەسەر هەر کامیرەیەک بکەی ئەوێت لە بۆ عەڕز دەکات و بەو شێوەیەش لە timeline دا لە بۆ دادەنێ با ئێمە بێینە سەرەتاکەی ئەلێرە با cut ێک بکەین چونچێ ئەمە برێن لەگەر دانیشتنەکەی با تۆزێک تەمەشای ئێرە بکەین زانین چۆنە ئێستا فێرتان دەکەم ئێ هات و دانیشت خۆگرە فەندی ئەلێرە بە razor ئەوە cut کەین با ئەوە فڕە بدەین و ڕپڵی کەین بێت تۆ سەرەتا مونتاژیش بکەین لەگەر دەست و پێی خۆمان سەر پێی ئێ کە هات دانیشت ئەلێرە برێن هات پێش ئەوی دابنیشی ڕووی لە کامیرەی دووەمە بۆیە کلیکە سەر کامیرەی دووەم تەحویل دەبێتەوێ ئێستا ئەمە ئینجا play دەکەی ئەوە تەحویل. سڵاوی خوای گەورەتان لەبێ بەڕێزان خۆشەویستان من خۆگر ئەنوەر خۆشحاڵم لە دوا وانەی فێرکاری لە دوا. بەم شێوەیە دەچیتە دووی بەس ئەگەر ڕوخسەت بیتن با ئەمن render ێکی کاتی بکەم وەبی بە جوانی نیشانی بدا. جا بەڕێزان ئێستا ئێمە play دەکەین و بۆ ئەوەی ئیشەکانی خۆمان بکەین لە کاتی play ماوس بگوازیەوە سەر هەر یەکێک لە کامیرەکان ئەوە ئەو کامیرەیەت پێشکەش دەکاتن با ئێستا ئێمە play بکەین بۆ نمونە لە کاتی play هاتینە سەر سڵاوی خوای گەورەتان کامیرەیە. بێ بەڕێزان خۆشەویستان من خۆگر ئەنوەر خۆشحاڵم لە دوا وانەی فێرکاری لە دوا وانەی زنجیرەی فێرکاری Adobe Premiere لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستدامە هەروەکو ئاگادارن لە ماوەی ڕابردوودا ئێمە هەموومان بەیەکەوە ئێوەی فێرخواز و و هەروەها ئێمەش ئەگەر وا هەروەکو ئاگادارن لە ماوەی ڕابردوودا هەموومان بەیەکەوە لە کۆڕێکی فێرکاری و فێرخوازی و زانستخوازیدا بەیەکەوە بووین لە ناساندنی بەرنامەی Adobe Premiere، بەرنامەی عیملاقی Adobe Premiere کە پێشووتریش ئاماژەمان پێداوە یەکێکە لە باشترین و چاکترین و کاریگەرترین بۆ بەرنامەکانی بواری مۆنتاژ و editing و زۆر جاریش لە بۆ motion graphic ئێمە توانیمان ئیشاڵا لە لەو ماوەی ڕابردوودا نزیکەی ئەمە دەبێتە وانەی چلەم یانی وانەی 40. جا خۆشەویستان بینیتان ئێستا ئێمە بە گوێرەی ئەوەی کۆمپیوتەرمان خاوەت لەوانەیە لە ئاستی ئەم ئیشە نەبێ بەس هەر وەکو دەیبینن ئێستا ئێمە سێ جار گواستمانەوە برێن لە کاتی play کە ڕوو لە کام کامیرە کرد کلیک لەسەر ئەو کامیرەیە بکە لە کاتی play ڕووت لە کام کامیرە کرد یەکسەر بڕۆ سەر ئەو کامیرەیە ئەو کات لێوێ لۆت دەکاتە cut وەردەگری بەس لە کاتی چەندرە play ئێستا ها تەمشاکەن ئەوە ئەوەی یەکەم با multi کامیرەکە لا ببەین لەوانەیە قورسی کردبێ با کامیرەی ئاسایی بێ. سڵاوی خوای گەورەتان لێ بەڕێزان خۆشەویستان من خۆگرە ئەنوەر خۆشحاڵم لە دواوانەی فێرکاری. بەهەمان شێوە دەتوانی cut و مونتاژی خۆت بکەی. هەر وەکو ئاگادارن ئەلێرە cut دەکەین برێن ئەوەی cut دەکەین ئەوەش cut دەکەین با ئەلێرە لێی وەگرتەوە delete ی کەین و ڕپلی کەین ڕپی لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستدامە. هەروەکو ئاگادارن لە ماوەی ڕابردوودا هەموومان بەیەکەوە لە کۆڕێکی فێرکاری و فێرخوازی و زانستخوازیدا بەیەکەوە بووین لە ناساندنی بەرنامەی Adobe Premiere، بەرنامەی عیملاقی Adobe Premiere کە پێشووتریش ئام. ئەگەر هاتوو برێین بتەوێ تاخیرتر تەحویلت کردووە بۆ سەر کامێرەی تر ئەوە rolling ی لێ بدە ئەلێرە با بینە سەر دقە با کلیک لەسەری ئەوە بکەین rolling edit ی لێ بدەین لەسەر کیبۆرد N. لەم ناوەندە دابگرە وە بی چونکە ئێستا تەمەشاکەن خۆی دەسوڕێنی بەڵام هێشتان کامیرە تەحویل نەبووە ها. پریمێر بەرنامەی عیملاقی ئەدۆ. ئێ ئەلێرە ئەمە ڕابکێشە بیهێنە ئێرە ئێستا ئەمەی درێژ کردەوە ئەمەی کورت کردەوە دەستکاری سەوتیش ناکە بەو شێوەیە. بەرنامەی ئەدۆ پریمێر بەرنامەی عیملاقی ئەدۆ پریمێر کە پێشووتریش ئاماژەمان پێدا. بەم شێوەیە. بەرنامەی ئەدۆ پریمێر بەرنامەی عیملاقی ئەدۆ پریمێر کە. ئێستا لێرە دەبوایە کامیرا بگۆڕدرێ وانیە بچێتە سەر کامیرەی سێیەم لەو حالەتە ئەگەر کامیرە نەگۆڕدرابوو سێ ڕێگا هەیە یەکەمیان یەک multi ڤیدیۆیەکەی دەکەینە multi source ەکان دەکەینەوە دێین کلیک لەسەر کامیرەی سێیەم دەکەین ڕاستەوخۆ دەبێتە کامیرەی سێیەم بزانە یەکسەر بوێ بەو شێوەیە ئەگەر هاتوو تەحویل نەبوو بوو یان تەحویل نەبوو بەو. ناساندنی بەرنامەی ئەدۆب پریمێر، بەرنامەی عیملاقی ئەدۆب پریمێر کە پێشووتریش ئاماژەمان پێداوە یەکێکە لە. ئەوە ڕێگایەک، ڕێگای دووەمیان با control Z لێ بدەین، ئێستا وەک دەزان ئەو کامیرەی و ئەو کامیرەی یەک شتە تەحویل نەبووە. لە ناساندنی بەرنامەی ئەدۆب پریمێر، بەرنامەی عیملاقی ئەدۆب. لەو حالەتەیدا کلیکی لا ڕاست بکە لەسەر ئەم ڤیدیۆیە. کە کلچ بڕۆ multi کامیرا لەوێ کامیرەی ژمارە چەندە هەڵبژێرە ئێستا من ڕوو لە کامیرەی سێ دەکەم بەو شێوەیە هەڵی دەبژێری دەبتە کامیرەی سێ. بەرنامەی ئەدۆب پریمێر، بەرنامەی عیملاقی ئەدۆب پریمێر کە پێشووتریش ئاماژەمان پێداوە، بەو شێوەیە یەکێکە لە کامیرەکەش باشترین و چاکترین و تەحویل دەبیت. کاریگەرترین بووە بەرنامەکانی بواری مۆنتاژ و editing و. بەم شێوە لەگەری دەڕۆی کەت کەتی دەکەی یان لە کاتی play multi کامیرەی دەکەیەوە یان لێرە سەیرکە ئێستا ئەمن ئەگەر ڕووی خۆم بسڕێنمە سەر کامیرەیەکی تر دیارە کە ئەوە ڕووم گۆڕیە سەر کامیرەی یەکەم لۆیە لێرە cut ی دابگرە cut ی کە یەکسەر وەرە هەروەکو تازە گوتم کلێکی لا ڕاست لەسەر ئێرە بکە multi کامیرە بیکەوە کامیرەی یەک بەم شێوەیە دەچێتە سەر کامیرەی یەک بەبێ ماندی بوون یانی لەباتی ئەوەی سێ source چار source ی لەسەر یەک دابنێی مونتاژێکی جوانیشی پێ دەکرێ بەو شێوەیە دەچێت وێ. وانەی 40 کە لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستدا بووین. ئەگەر پێش تاخیر بوو ئەوە بە rolling چاکیکە دەتوانین دوو جار یانی ئێستا ئەوە کردمانە rolling end دابگرێ ئێرە سۆرکە ڕێگایەکی تر هەیە ئەم timeline ەی بگوازەوە بۆ لە چێن دەرێ دەتەوێت تەحویل بێ برین دەتەوێت ئەلێرە تەحویل بێ ئەمە بێتە ئێرە بێش یانی دەتوانین ماوس بگری و ڕای بکێشی وە دەشتوانین ڕاستەوخۆ ئی لێ بدەی بە سرعەت دەچێتەوێ ئەها ئێستا ئی لێ بدەین یەکسەر چوە ئەو جێی کە timeline ی لێیە تێگەیشتن یان ئێستا ئەمن ئەلێرە دابگرم ئی لێ بدەم خەتە سۆرەکە ئەمە دەینتە ئێرە ئەم ڤیدیۆیە دەینتە ئێرە ئێستا بۆ نمونە ئی لێ بدەین ئەها یەکسەر گواستیەوە ئەوە ڕێگایەکی تریشە هەر لۆ خۆتان ئێستا من ئەلێرە ئی لێ دەم با بێتە سەر ئێرە ئا. وانەی چلەم یانی وانەی 40 کە لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستدا بووین بە گوێرەی توانا بە گوێرەی ئەوەی کە زانیتمان هێدی هێدی وانە بە وانە بە ئەدۆب پریمێردا هاتینە خوارەوە بە نزیکەیی. ئێ ئێستا ڕووم سوڕاند لە بۆ کامیرەی دووەم ئەو کامیرەیە برێن ئەوەی کە لێرە دامناوە مۆبایلە ئەو جا دەتوانین دووبارە بینەوە multi کامیرا ها بینە multi کامیرا تۆزێک بیکێشینەوە play کەین لە کاتی play بیکەینەوە ئەو کامیرەیە تەمەشاکەن. بەوانە بە ئەدۆب پریمێردا هاتینە خوارەوە بە نزیکەیی ورد و درشتی ئەو بەرنامەمان خستە بەر باس و لێکۆڵینەوە و هەروەها. ئێستا دامان گرت یەکسەر cut ی کرد cut ەکەی زیاد کرد ئەگەر بینیبێتان بەس چونچێ خاوە یانی ئەو پرۆسەیە کۆمپیوتەرێکی desktop ی های مواسفاتی دەوێ ئەگەر نا هیچ ڕێگریش نییە لەو حالەتەش ئەتو ئیش بۆی مەکە هەر ئیش بە برێن برێن source monitor نا program monitor بکە لەو حالەتەی. ئەو بەرنامەمان خستە بەر باس و لێکۆڵینەوە. ئێستا لێرە دیسان تاخیر تاخیر کامیرە تەحویل بووە timeline ەکەی بکێشەوە ئێرە تەحدید کە ئینجا بکێشەوە پاش بە ئەوە لابنی و سرعەتەکەی بێتەوە بەم شێوەیە ئێستا با play کەین. لەم یانی وانەی 40 کە لە خزمەت ئێوەی ئەوە هاتەوە سەر بەڕێز ئەو و کامیرەی ئێستا خۆشەویستدا لێرە هیچ بووین موشکلەی نییە. بە گوێرەی توانا بە گوێرەی ئەوەی کە زانیتمان هێدی هێدی وانە بە وانە بە ئەدۆب پریمێردا هاتینە خوارەوە بە نزیک. ئێ ئێستا لێرە ئی لێ بدە کە تەحدید کرد چونکە ڕووی لە کامیرەی دووەم کرد لێرە ئەمە بە ئەمە کامیرەی دووەمە ئێستا ناوەکانیش دەنووسی ئێستا دەرێ ئەوە کامیرەی سێیەم بوو. ئەوە کە ها لێرە نووسرایە گەر ملاحەزە بکەن ئە لێرەش نووسرایە لێرە ئێستا ئەوە کامیرەی دووەمە ئێستا ئەمن ڕووم لە کامیرەی دووەم دەکەم وا دیارە بخۆم دەزانم کامیرەکان چیانە ئەجە ئینستا ئی لێ بدەم یەکسەر چوە سەر کامیرەی دووەم ئەوەی هینا پێش. هینا خوارەوە بە نزیکەیی ورد و درشتی ئەو بەرنامەمان خستە بەر باس و لێکۆڵینەوە و تێگەیشتن هەروەها. وەبزانم یانی حەڕەکات و سەکەنات و شێوازەکان و هۆکار ڕێگاکانی کارکردن لە multi کامیرە زۆر ئاسان و خۆشە کاتێکی زۆر زۆریشت بۆ بۆ دەگێڕێتەوە شتێکی زۆر توحفە و جوانیش دەردەچی ئینجا دوای دەتوانی مونتاژەکانی دیکەش بکەی و بانەر و subtitle و چۆنێتی شتانی لێ بۆ دابنێی کارپێکردنی ئێستا من تەماشاکە. هەموو بەشەکانی Adobe Premiere. دوو ڕێگا هەبوو لە ڕێگای ئەمە لە کاتی play برێن لە ڕێگای multi کامیرە لە کاتی play یەکسەر بە ماوسی ئەوە بکەی یان لەسەر کیبۆرد ئێستا لەسەر کیبۆرد بۆ نمونە ڕەقەم یەک کامیرە یەکە ئەوە بۆ ڕەقەم دوو بە کەیف خۆی ئەو ڕەقەم سێ ئەها لەسەر کیبۆردیش دەتوانین لە وەختی play دابگری چیان کامیرە بوو بیکەیە یان بە گواستنەوە بەس لە وەختی play بیتن لەگەر ڕۆیشتنی cut یش دەک ئەگەر ئەوەش قورس بوو لەسەر کۆمپیوتەرەکەت هەر لە program monitor بیکە برێن لە program monitor ئەتو چ دەکەی play دەکەی ڕوت سوڕان cut یکە هەر لە چێ ڕوت سوڕان هەموو بەشەکانی. با ئەمە ئێستا وەرگرتنەوەی کامیرەشکە وەرگرین. Adobe Premiere مان تا ڕادەیەکی باش ئەگەر غەڵەت نەبم شی کردەوە هیوادارم جێگای ڕەزامەندی خوای گەورە و هەروەها جێگای ڕەزامەندی ئێوەش بووبێتن یانی لە وانەکانی ئێمە سوودتان وەرگرتبێتن بەڕاستی من ئەمە وەکو دەرفەتێک خستە ڕوو ماوەیەکی زۆرە لە مێشکمدا چۆنیەتی فێرکاری چۆنیان فێرکاری و چۆنیەتی فێربوونی بەرنامەکانی مۆنتاژ هەبوو پێشتر لە کەناڵێکی تر یانی لە 2011 کەناڵێکی ترمان هەبوو بە ناوی ئالاستیم لە یوتوب بەڵام بەداخەوە پاش بڵاوکردنەوەی کۆمەڵێک بابەتی جۆراوجۆر و باب. ئێ ئێستا چاوم سوڕاند تەحویل بوومە سەر کامیرەیەکی تر کە ئەویش کامیرەی یەکەمە لێرە cut ی دەکەم کلیکی لای ڕاست دەکەم ئێستا کلیکی لای ڕاست لێرە یەکسەر دەچمە سەر کامیرەی یەکەم یەکەم نەبوو بڕۆ سەتا دەبینیەوە ئێستا یەکسەر تەحویلی سەر کامیرەی چ بوو یەکەم بۆوە بەم شێوە ئەلێرە ها کردنەوەی کۆمەڵ بە ئەوە لا لاستیم لە یوتوب بەڵام بەداخەوە پاش بڵاوکردنەوەی کۆمەڵێک بابەتی جۆراوجۆر و بابەتی کارتۆن و هەروەها بابەتی فێرکاریی و. ئا ئێستا یەکسەر تەحویل بوومە سەر کامیرەی ئەفلام کارتۆن و برێن هەروەها یەکەم. بابەتی فێرکاری و شتی. ئێستا یەکسەر چوومەوە سەر کامیرەی سێ ئەوجار دیسان لێرەکە تەشکە بکە ئەمە بکە کلیکی لای ڕاست ئەمە ڕێگای دووەمە هەروەکو پێم گوتن کامیرەی سێم وەگرین بەو شێوەیە کامیرە عامەکەیە. دۆکۆمێنتاری لەسەر مەسەلەی copyright و ئەو بینەو. سەوتەکەش سەوتی کامیرەی یەکەمە ئەلێرە مایکێکم بەستایە لە کامیرەش ڕەبتم کردیە یانی بەو شێوە ئەم سەوتەکەمان کە لەوێ ئیتفاقمان کرد لە بیدایەتی. بەردەی کە لە یوتب هەیە کەناڵەکەمان سوتێندرا یان ڕاگیرا یان بلۆک کرا لەلایەن یوتبەوە پاش ئەوەی نزیکەی دە K یان برێن 10,000 subscribe یشمان هەبوو بەڵام ئەو جارە بە قوەتێکی تر بە هێزێکی تر بە. ئا ئەوە خۆم سوڕاندەوە لۆ کامیرەی یەکەم کلیکی لای ڕاست ببورن با بێنە ئێرە ئینجا کلیکی لای ڕاست کامیرەی یەکەم بەو شێوەیە تۆ کامیرە کامیرە دەچیتە دووی دوایە مونتاژێکی جوان و ڕێک و پێک دەبێتن بە یەک source هەر لە V یەک هەموو کامیرەکانیشی تێدایە. جا ئازیزان خۆشەویستان ئەمە برێن دوا وانەی فێرکاری Adobe Premiere بوو برێن ئەلێرە پێشکەشمان کرد ئەوەی لەسەر multi کامیرە بوو هەتا ئێرەمان هینا و لێرە بە دواوەش برێن پەیامی کۆتاییەکەی برێن کە ئاراستەی ئێوەی بەڕێز و خۆشەویستم کردووە ئەگەر تاقەتان هەبوو گوێ ڕابگرن و و لەوانەیە باسی پڕۆژەی داهاتووش تێدا کرابێ و ئەگەر تاقەت و تواناشتان نەبوو ئەوە وێڵی کەن هەتا ڕۆژێک تاقەت و تواناتان دەبێ مهم من لێرەش دووبارەی دەکەمەوە خۆشحاڵ بووم کە من لەگەڵ ئێوە بووم ئێوەش لەگەڵ من بن و ئێوە هانتان دام بە دەستخۆشی و بە لایک و comment و subscribe منیش بە هەموو شێوەیەک لە خزمەت ئێوە بووم ئەوەی زانیم پێشکەشی ئێوەی گوڵ و گوڵستان و گوڵەباغم کرد بۆیە لێرە بەخواتان دەسپێرم یانی ئەلێرە لەم لە فێرکاری Adobe Premiere بەخواتان دەسپێرم تا زنجیرە فێرکاریەکی تر ئەگە خوا تەمەنی داین بە یەکتری شاد دەبینەوە لێرە خواتان لەگەڵ و ئێوە دەنێرمە سەر پەیامی کۆتایی. تر یانی بە ئینێرژیەکی تر بە وزەیەکی تر هاتینەوە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست لە کەناڵێکی نوێ بە ناوی کەناڵی بیرۆکە کە ئێوەش بە جۆرەی توانا پشتگیری ئێمە بوونە دەستخۆشیتان کردووە بەڕاستی ڕۆژانە لە سەرخەت بوونە لەگەڵ ئێمە هەروەها ئێمەتان دڵخۆش کردێ بۆی کە بوونەتە فێرخواز و هەروەها دەستخۆشی وانەکانتان لە ئێمە کردووە بۆیە ئێمەش هەوڵەدەین پشت بە خوای گەورە بەردەوام بین لەم پرۆژەیەمان پرۆژەکەی ئێمە تەقریبەن پرۆژەیەکی فراوانە زیاتر چینی گەنجان و پێشکەوت. پێشکەوتنخوازان دەگرێتەوە یان هەر چینێکی تر بێت، بەڕاستی هەر کەسێک کە لە ناخیدا حەزی داهێنان و پێشکەوتن و بەرزکردنەوەی ئاست و توانا و برستی خۆی بێتن، ئەوە دەبێتە هەدەف و target ی ئێمە کە بتوانین خزمەتی بکەین ڕۆژانە لە شتی فێرکاری لە زنجیرەی فێرکاری بتوانن ئێوەش لەگەڵ ئێمە ئاستی خۆتان بەرز بکەنەوە CV یەکانی خۆتان دەوڵەمەند بکەن بتوانن هەنگاوێکی بوێرانە بنێن تاوەکو ئەم کۆمەڵگایە بەرەو پێش بەرن هەر یەکێک لە ڕوکن و لە location و لە برین مەرکەزی خۆی هەنگاو بنێتن. جا ئازیزان خۆشەویستان ئەوەی کە مای دڵخۆشی منە ئەوەیە کە هیوادارم ئێوە سوودتان لە وانەکانی Adobe Premiere وەگرتبێتن لە داهاتوودا ئێوە ببینم برێن هەر یەکێک لە بوارێک لەو بارێک کە حەزی لێیە ئینجا برێن بواری دۆکۆمێنتاریە بواری درامایە باری بواری فلیمە بواری ڕێکلامە هەر بوارێکی هونەریە بەرهەمی جوان جوان و ڕێکوپێک لە ئێوەی بەڕێز و خۆشەویست ببینینەوە ئەوە هەموو ماندیبوونێکی ئێمە دەحەسێنێتەوە پشت بەخوا ئەگەر کات و مەجالیش هەبێتن هەوڵەدەین لە داهاتوودا زیاتر و زیاتر ئەو شتانەی کەوا دەزانین بیخەینە بەردەستی ئێوە هیچ شتێک بە ناوی علم و زانست نەشارینەوە تاوەکو هەموو ئازیزان هەموو خۆشەویستان ئەوانەی هەروەکو وتم حەزی پێشکەوتن و حەزی گۆڕانکاری لە ناخیاندایە خزمەتێکیان پێ بکەین یارمەتیان بدەین بۆ ئەوەی ئەوانیش بتوانن لە ژیاندا هەنگاوی پێویست و هەنگاوی جەری و بوێرانە بنێن و هەوڵ بدەن تاکێکی بە سوود و ئیسیفادە بن بۆ ئەو کۆمەڵگایە کە بە ناوی کۆمەڵگای کوردەواری خۆمانە. جا خۆشەویستان ئەوەی کە من ماومە لێرە تەنها ئەوەیە دەمەوێت سوپاسی هەمووتان بکەم سوپاسی هەموو ئەو بەڕێزانە بکەن کە بە نامە بە comment بە share بە لایک بە subscribe لەگەڵ ئێمە بوونە ئێمەیان هانداوە دەستخۆشیان کردووە سوپاس نامەیان ناردووە سوپاسی یەکە بە یەکەتان دەکەم هیوای تەمەنێکی درێژ بۆ هەمووتان دەخوازم هیوادارم وانەکانی ئێمە لە ئاستی خزمەتگەیاندن بە ئێوە ببێتن کە بەڕاستی هێشتان ئێمە تموحی زیاترمان هەیە پشت بە خوای گەورە ئەگەر خوای گەورە عمری داین تەمەنی داین هەوڵەدەین وانەی تر فێرکاری تر بڵاو بکەینەوە بەم زوانە بۆیە دووبارە و سێبارە سوپاستان دەکەم ڕێز و خۆشەویستم هەیە بۆ هەر هەمووتان بۆ هەموو ئەو بەڕێزانەی کە ڕۆژانە لەگەڵ ئێمە بوونە comment و لایکیان بۆ ئێمە کردووە دەستخۆشیان ناردووە ئەوان ئێمەیان هانداوە یان ئەو بەڕێزانەی کە بوونەتە فێرخوازی ئێمە ڕۆژانە یەک وانەیان نەپەڕاندووە یەک دەقەیان لە وانەکان نەپەڕاندووە زۆر بە ئیخلاسی و بەرێن زۆر بە زۆر هۆگری بەرنامەکانی زنجیرە بەرنامەکانی فێرکاری Adobe Premiere بوون منیش هیوای سەرکەوتنیان بۆ دەخوازم تاوەکو خۆگر مابێتن لە خزمەتی ئێوە دەبێتن ئێوەش دەتوان لە کەناڵەکانی ئێمە برین لە کەناڵی بیرۆکە یان برین لە page ی بیرۆکە ئەگەر هەر پرسیارێکتان هەبێ هەر پێشنیارێکتان هەبێ هەر تێبینیەک هەر ملاحەزەیەکتان هەبێتن ئێمە بە هەموو شێوەیەک دەست لەسەر سینگین بۆ خزمەتکردنی ئێوەی بەڕێز و خۆشەویست بۆیە تا لە بوارێکی تری ژیان بە یەکتری دەگەینەوە بەخوای گەورەتان دەسپێرین خوا پشت و پەنای هەموو لایەکتان بێتن ڕۆز ڕێز و سوپاسی و ڕێز و سوپاسی تایبەتیشمان هەیە بۆ بەڕێز کاکە ستودا کە لەوانەی ئەمڕۆماندا هاوکارمان بوو بە هەڵگرتنی دەنگ و بە وێنەگرتن هیچم نەما بەس ئەوەندێ subscribe لە یاد مەکەن پلی پێوێنێن زەنگورەکەی دابگرن و ئێوەش هاوکارمان بن بە share و لایک و بڵاوکردن و شتانەی کەوا ئێستا دەگوزەرێتن. خوا پشت پەنای هەموو لایەکتان بێ خواتان لەگەڵ.